ئێمە زیادڕەوی هەیە بەڕاستی لە خانەقینا خدا نەزانن تەسمیمی نوێ لە خانەقین ئێستا تەسبیت کرا خانەقین سنووری فراوانەوە بوو بۆ کەس نییە ئەمڕۆ زیادڕەوی بکات لەسەر یاساگان لەسەر ئەو زەویانەی کە سەر بە کشتتوکاڵە سەر بە شارەوانیە سەر بە مالیەی خانەقینە بۆیە ئێمە لەبەر ئەوەی لایەنێکی چاودێرین ئێمە چەند توانم بێژم تا نزیکەی ئێمە و بێژمن جێمانیەکان دایرەکان نزیکەی 300 کەسمان ئێستا دایسا دادگا ئەوەسا دادگا لێ کۆڵێتەوە بۆ دارێ دیعام لە ماوەی توانم بێژم ئەمە ساڵێکە ئێمە ئیشی لەسەرەکەین و نردومانە ئێمە هەرچەند وتمان لایەنێکی ڕقابین ئێمە لایەنی خەسم نی من ئەو دایرانە خۆیان کە خاوەن ئەو زەویانن خاوەن ئەو یاسانن بێژی من یاسای 343 ئەبێ لە زەوی کشتتوکاڵ و لە باغ نابێ هیچ بنایە بکرێ زۆربینیان لەوانەیشە ئەو کەسانە ئەچن زیادڕەویەکەن دەزدرێژیەکەن لەسەر ماڵی عام بڵێن ماڵی عامیان حکوومەتی بۆ ئێمە ئەوەیشی لەسەر ئەوەکەین و چی بێتە بەردەستمان لە دایرەکان بەڕاستی درێغی لەوە ناکەین کە حیفاظ بکەینەبان مالی عام.